هەمووان ئەوانیان وەک دوو براناسی کەمال و شەهرام گوڵچینی برا دواتر دەنگۆی ناکۆکی نێوانیان ماندی تەمەنی خۆی تەمەنی هەژدە ساڵە دیارە منداڵە نەگەشتەوە ئاستەی کە باش و خراپی لێک کاتەوە منیش گلەیی لێ ناکەم چۆن من ئەگەر هەشم بێ بڵێم وەکو برا من دەیدەمێ وانییە کەمال قسەی کرد شەهرام قسەی کرد بەڵام تاکە ڕاستی ئەوەیە کە ئەوان دوو برای شیرینی یەکترن برا گەورەیە کوراخۆ هەرچێکی بکە من ناتوانم لە بەرامبەریدا هەستمەوە هەرچێکی بکە برا گەورەیە من هیچ کۆمێنتێکم بۆ وی نییە کەمال گوڵچین بەردەوامی دا بە کاری هونەری خۆی واژووی لەسەر چەندین گۆرانی جوان کرد بە تەنیا تەنانەت گۆرانی تەقتەق زۆر بە باشی شوێنی خۆی لە دڵی ستافی نێت گرامدا کردەوە عشقت هات و تەقتەق دەرگای دڵمی کردەوە بەڵام شەهرام گوڵچین نزیکەی بۆ ماوەی سێ ساڵە لە نێوەندەکەدا ون بووە نە دەنگی هەبوو نە ڕەنگ من تووشی ڕووداوێکی هاتوو چۆ بووم لەبەر ئەوەش باری دەروونیم باش نەبوو چەند گرفت و ئەوانم بۆ هاتە پێشێن نەخۆش کەوتم و ئەوانە بەڵام چەند کارێکی سینگڵ بڵاوم کردوتەوە بە نێوی خەندەی دەمت کاڵێ بارمەکە لەگەڵ بێتۆ دواناخۆشی بێت شارامی خۆشەویست لە ماوەی ڕابردوودا گۆڕانکاریەک لە لوتتدا دەبینین تومەز دوای ڕووداوەکە لوتی شارام زیانی بەرکەوتووە هەر دەگەڕێتەوە سەر ئەو ڕووداوی هاتوو چۆ کە بەڕاستی بە شێوەیەک دووچاومی گۆڕی بوو بە ئەوەی کە زیانی پێگەی بوو هەم بەدەنگم ناچار بووم تەزمیلی بکەم ماوەی ئەو سێ ساڵە کە دوورکەوت بوویتەوە بۆی ڕووداویکی هاتوو چۆوە سەرخاڵی چی بووی لە ڕۆژەڵات چی تەکرد بەڵە بخۆم لە ماڵەکەی خۆمدا ستودیۆیەکی تایبەت بخۆمە بۆ سەرخاڵی ئامادەکردنی ئەلبوم و شتەکانم بووم چی بەرهەمێکی نوێترێ لە بەردەمایە ئەلبومە یاخود کاری سنگڵە ئەلبومە حەز دەکەم بە ئۆرجینال بڵاوی کەمەوە حەز دەکەم بیان کەم بە کلیپی جو هەروەها کاری گۆرانی بە سینگڵیش دەربێنم و بیان کەمە کلیپ دوای سێ ساڵ دەیبینینەوە کەواتە دەرفەتە با پرسیاری ئەوە بکەین کە ئێستا پەیوەندی چۆنە لەگەڵ کەمال گوڵچینی برای ئەوەی کە جێیباسە باسی کەم ئەو لێکدا بڕانە بە شێوەیەک بوو کە لە میدیاکان و یا بڵێ چۆن سۆسیال و ئەوانە بە شێوەیەک باز دەکرا کە خەڵکەکەت کە بشتێکی گەورە لێ تێگەشت بوو لە باشوور مرتاح و ئیسراحەتیان لە ڕۆژهەڵات ئێرە حەز دەکەم خۆشتر بێ بۆ کاری هونەری و ئەوانە ڕاحەتتر دەتوانی ئازادتر دەتوانی ئەو شتانە بکەیت بەهۆی ئەوە ڕاستی زۆر باشتر دەتوانم کارەکانم بەڕێوەبەرم گەر بەبیرتان بێت شاڵاوی مۆدیل بووە دەرهێنەری کلیپ دەرهێنانی بۆ کلیپی پاییزی شابا زەمانی کرد یان دڵت بابا من یان مەم دوێنە ناوێکی تریش کە وەک کەسێکی مۆدیل ناسیومانە ئارۆ ڕەوان دزی کە ئەویش بۆتە بەڕێوەبەری شەهرام گوڵچی بەڕێوەبەری کارم هەیە بە نێوی ئارۆ ڕەوان دزی بەڕێوەبەری کارەکانمە لێرە بەهۆی ئەوە ڕاستی زۆر باشتر دەتوانم کارەکانم بەڕێوەبەرم بۆ هەر پەیوەندێک و هەر بەرنامەیەکی لە داهاتوودا هەمبێ ئەو دەزانێ تێکست و میلۆدیەکان خۆت ئامادەیەکی یا بۆ ئاماداکەن زۆربەی کاری خۆمم بەڵام یارمەتی وەردەگرم لە هاوڕێیەکم لە ڕۆژهەڵات بە ناوی کەیوانی پەرمۆسکە حەز دەکەم بەڕاستی دەستخۆشی لێ بکەم لێرەوە بە گۆرانێکی خۆشی شەهرام گوڵچین راپۆرتەکەمان بە کۆتا دێنین ڕۆژێکدا دێتە ئاهی من دێت و دامانت دەگیرێ تەنیا بەجێت دەهێڵن تۆژێک من دەڵت دەمرێ ڕۆژێک ئێوە پاشیمانی دێوە لەم دەسانم دێ و دەڵی بمبورە هەڵم کرد پاشیمانی